شەو بۆ سازدانێکی ئاهەنگێکی خۆش و خنجیلانە. ئەمانگە بۆ ڕێباسیانە. ئەوە دیارە ئەمڕۆ بە شانازیەوە هەڵسام لەگەڵ برازای شیرینم ڕۆڵەکەی کاکە فاخیر هەریری خۆشەویست دانیشتوین بۆ مەهەگە. هونەرمەندان لە شاری هەولێر هەموو برانە. هونەرمەند برای شیرینم کاک فاخرێری خۆشەویست لێرەوە چاوەکانی ماچەکەم ڕێز و سڵاوم بۆ جەنابیە. جا داوا لە هونەرمەندانی شارەکە دەکەم با بەرامبەر یەکتری بە وەفا بین، با یەکترمان خۆش بوێ. ئێمە هەریەکین قەت نابین بەدوو. ئەوە ئەمڕۆ خۆشحاڵم لەگە برازای شیرینم کاکە فاخیری برازا. ئیشەڵا شتێک پێشکەشی بینەرانی خۆشەویست دەکەین کە بەدڵی هەموو لایەک بێ. دەنگی گۆرانی بێژان و ساتێکی خۆش با بفەرموو. بژی. چەند ساڵ و زەمانە بردی دڵم گرانە، بۆ تیرەی وات لێداوم کەوتم لە خەستەخانە. بێشک وازم لێ بێنی دەرنابم ئەو ژیانە، ژیان تاڵە ژیان ژانە، ئاخ لە دەستە و زەمانە. فکر و عەقڵی وڵاتە کوا لە شوێیە ڕیحانە. وەی هیچ کەسێک بە من نەبێ نەخزم و نەبێگانە، دنیا تەنگ و تاریکە بۆ من وەک قەبرستانە. هەر نەبوونم چاتر بوو بەس یاد نەبێ ئەو ژیانە. کاکۆ بوو بۆ دڵێم بۆ دڵێم بەو چاوانە، ئەو ناوانەم بۆ بێنم کە زەفتی کەم لەو بەندانە. هەی ئاهەنگی ڕێباسیانە بۆی دڵێم بەو چاوانە، هیوا دادگا لێم نەمرێ لە جێگای سەروەرانە. هەر بژی دانا چاوڕەش چونکە حەمەد سیانە. لێیدەن بەگرژی لێیدەن چوک لێیدەن بۆ پەنجانە، وا هەریری هاتگۆ دەنگی هەوادارانە. ئەوە چاکی دڵێ لەگەڵ ئاغای بندیانە، لەگەڵ ئاغای بندیانە. ئای سەر دڵی گرتم ژانێک وا من دڵم بووە تەنگ، لەبەر کەسانی دووڕ و کۆیلەی بەر قاپی بەگ. ئای سەر دڵی گرتم ژانێک وا من دڵم بووە تەنگ، لەبەر کەسانی دووڕ و کۆیلەی بەر قاپی بەگ. بەردووکانی قەساب ڕۆژێک لێی نەبراوە سەگ. هەی لەبەر دوکانی قەساب ڕۆژێک لێی نەبراوە سەگ. هەی تۆبەی کۆتایی گورگ کۆتا ڕۆژە بەم مەرگ، لە دەست ناعەزان چی بکەم والەتیان کردووە زەرگ. لە دەست ناعەزان چی بکەم والەتیان کردووە زەرگ. بەدەست خۆی نیشان دەدا لە پشتەوە دەکا زەنگ، بەدەست خۆی نیشان دەدا لە پشتەوە دەکا زەنگ. لە ناکاو پێت وەدەدا دوو پشک و مار و هەنگ، مرۆڤی ژیر وریا با پێش ئەوەی لێ بدرێ زەنگ. مرۆڤی ژیر وریا با پێش ئەوەی لێ بدرێ زەنگ. دۆستەکان وەرنەگێڕن بۆ ڕووتان لوولەی تفەنگ. هەی دۆستی خراپ دەردێکە تووشت دەکا بەڵاو بەنگ، کانیاوێکە دەبێتە دەریاچەیاوێکی مەنگ. بە هەستی دڕندانە لە دواوە لێت دەگرێ زەنگ، دڵت بریندار دەکا ڕۆژێک زوو بیان درەنگ. لە شیعری شاعیران و کتێب و ڕۆمان و فەرەنگ. ئەی وتراوە لە کۆنەوە هەتا تێک نەچێ هەڵسەنگ. ئەی هەڵمەپەڕە بە چەپڵەی هەموو کەسێک لە ئاهەنگ، هەر ئەوانەن کە ڕۆژێ ناخ و دڵمان دەکەن تەنگ، ئەوانە وا کەسێکن مێشکیان پڕ بووە لە ژەنگ، ئێ لە شێوێنن گوڵی پڕا و ڕەنگاو ڕەنگ، لەگەڵ فاخیری برازام وا ژیاریش هاتە دەنگ. لەگەڵ فاخیری برازام وا ژیاریش هاتە دەنگ. کەس و کاری ژیارە، کەس و کاری ژیارە، کەس و کاری ژیارە، خوا دووری بکا تۆ لە بەڵا و لە دەرد، خودا دووری بکا تۆ لە بەرا و لە دەرد. بژی کەسی. یاری جوانم مەستانە، جوانی شیرنی داستانە، های لە هەموو جێ باستانە، زوڵفەت ڕێزەی کوێستانە. تێ بۆ پێم دەگری بەهانە، لە من مەگرە بەهانە، عەینەم کۆترە باریکە لە دۆڵی پارستانە، دڵی من دەلەرزێنێ دەنگی گوارە لەرزانە. هەی با تاوێ پێکتر شاد بین، وەفا نیە لەو زەمانە، جوانی تا سەر نامێنێ، پەروانە ژیان پەروانە. ئای هاکە هەردووکمان پیر بووین، پیری بەرەو پیرمانە، پیریش گەلێک ناخۆشە، ڕاستی دەردێکی گرانە، هەر بە تەنێ لە منیا وەڵڵاهی لە هەمووانە. ئەوە ئاهەنگ ساز دەکەن یا ماڵە خزەی گەیلانە، لێیدەن بگرژی لێیدە سوک لێیدە لەو پەنجانە، ئەوە بۆ چاش ئەوە چاشی بۆ دڵێم ئاخەم ڕێباسیانە. ئەی بە کۆمەڵ خەم و خەفەت دەخۆم، بۆچی هەش ناکەی بێزارم گەلێک بێزار لەو بێ تۆیە تاکەی، دڵی بردوو منیگای چاو و برۆ جوانەکەی، گوریسی سێدارەمە قژە ڕەشە خاوەک، با لافیتەی مەرگم بێ کراسە کوردیە ڕەشەکەی، با شێلی قەبرەکەم بێ باڵا و بەژنە جوانەکەی، ژیان کوشتمی مردن وەرە بۆ پەلەی ناکەی، یار بێ هەواڵی کردم ژیان چییە ماناکەی، چاوم بە چاوی کەوت ڕاوەستا بوو لە دەرکەی، مانگم دیت لەسەر زەوی ڕوخساریە بەفرینەکەی، وتم خوایە مردنم لە باوەش بە قسمەت کەی، با گۆڕەکەم هەڵکەنن لە بەینی ئەو دوو مەمکەی، دڵی شێتم لە سینە تۆ هاوار بۆشی یەکەی، خۆ ئەو هەستت پێ ناکە ناڵە ناڵەی چی، ئەی بە گریان بەڕێ دەکا وایە عاقیبەتەکەی، بەڵام مەی دڵ دەزانم ناتوانی لە یادی کەی، ناشتوانی ئارام بگری بانگ و هاواری بکەی، ئەی دڵ دەزانم گەڵێ بەتی نازارەکەی. ئەی جار و بار دڵ لە سینا خەونی بەتاڵ باز دەکەی، ئیتر تۆ بێ کەسەشی بەس خەیاڵی خۆش دەکەی، ئەو نابێتە کەست تۆ بژمری لە دووریەکەی، بۆ هیوا دادگایە لەگەڵ دار و دەست دەکەی. بۆ محەممەد سیان ئەڵڵا لە منی نەکەی، خوایە محەممەد سیانی بێ دەرد و بێ بەڵاکەی، چاوم دانە چاو ڕەش ژێ لە بەندی براکەی. توانای دکتۆر حەمید مەرد و دەرەجە یەکەی. ئاهەنگی ڕێباسیانە، ڕێباسیانە زەخمەکەی. ئاهەنگی ڕێباسیانە، ڕێباسیانە زەخمەکەی. بۆ محەممەد سیانی ئەڵڵا لە منی نەکەی. لەگەڵ فاخیری برازام ژیار بەندێ جوور دەکەی. ئاوایە زروفەکە، ئاوایە قەدەرەکەی. چی لە گەردوون و لە ڕۆژگاری ئێستاکەی. چی لە گەردوون و لە ڕۆژگاری ئێستاکەی. منیش لەخوا پاڕێم، منیش لەخوا پاڕێم، منیش لەخوا پاڕێم لە خوا و پێغەمبەرەکەی. ئەڵێم مەیدان خودایە بێ فاخیری هەتاکەی. ئەڵێم مەیدان خودایە بێ هەریری هەتاکەی. دڵم خۆشە یارەکەم دەگەم بە دیداری تۆ. دڵم خۆشە یارەکەم دەگەم بە دیداری تۆ. من حەز ناکەم لام بڕۆی کۆتایی بێ لەگەڵ تۆ. شەوانەکە دەخەوم لە خەوما دەبینم تۆ. شانە دەگرمە دەستم دای دەهێنم قژی تۆ. بەخەویش تۆ لە لام بی لای من ڕاستیە نەک بڕۆ. پڕ بە دڵ هاوار دەکەم هەر دەڵێم مەڕۆ مەڕۆ. ئای پڕ بە دڵ هاوار دەکەم هەر دەڵێم مەڕۆ مەڕۆ. گەر بڕۆی بەجێم بێڵی بە تەنیا ئەمە لە دوای تۆ. چەند خۆشە دیداری تۆ قەت وەرەز نابم لە تۆ. چەند خۆشە دیداری تۆ قەت وەرەز نابم لە تۆ. بژی.